دوای انجامدانی نوێژی بەیانی لە مزگەوتی ئەقسا لە قودسی داگیرکراو هەزاران فەڵەستینی بەدەم وتنەوەی دروشمی ئەڵاه و ئەکبەرەوە لە حەوشەی مزگەوتەکە خۆپیشاندانیان ئەنجامدا. دوای خۆپیشاندانەکەش بە مەبەستی ڕێگەگرتن لە هەڵکوتانە سەر مزگەوتەکە لەلایەن جولەکە پەڕگیرەکان و هێزی داگیرکەری ئیسرائیلەوە ئێشکیان گرت. دواتر پۆلیسی ئیسرائیل با بەکارهێنانی گازی فرمێسکڕێژ و گولەی پلاستیکی و بۆمبی دەنگی هەڵی کوتایە سەر فەڵەستینیەکان لە مزگەوتەکە و فەڵەستینیەکانیش بە بەرد وەڵامیاندانەوە. شێخ عومەر کەسوانی بەڕێوەبەری وەقفی مزگەوتی ئەقسا لە بڵندگۆی مزگەوتی ئەقساوە داوای هاوکاری لە جیهانی ئیسلامی کرد و وتی: کوان سەلاحەدینیەکان، کوا شکۆتان؟ کەسوانی ڕایگەیان مزگەوتی ئەقسا لە ژێر هێرشێکی گەورەدایە و گۆڕەپانەکە بووەتە گۆڕەپانی جەنگ. وتیشی جولەکە پەڕگیرەکان تا بەسەر لاشەی ئێمەدا نەڕۆن ناتوانن بێنە ناو حەرەمەوە. لە بەرامبەرم پێشێلکاریانەشدا لە زۆرێک لە وڵاتانی جیهان خۆپیشاندانی ناڕەزایەتی دژی دەستدرێژەکانی ئیسرائیل بەردەوامی هەیە و نۆ وڵاتی ئەندامی ئەنجومەنی ئاسایشیش داوای کۆبوونەوەی بە پەلەی ئەنجومەنەکە دەکەن. ستێفان دوجاری گوتەبێژی سکرتێری گشتی نەتەوەی گرتووەکان لە بەیاننامەیەکدا وتی سکرتێری گشتینی گەرانی خۆی لەسەر بەردەوامبوونی کردەوە توندوتیژیەکانی قودس و ئەگەری دەرکردنی خێزانە فەڵەستینیەکان لە ماڵەکانیان دەربڕیوە. لە هەمان کاتدا داوای پاراستن و ڕێزلێگرتنی شوێنە پیرۆزەکانی کردو. لەلایەکی دیکەوە کۆشکی سپی لە بەیاننامەیەکدا ئاماژەی بەوە داوە جەیک سۆلیڤان، ڕاوێژکاری ئاسایشی نیشتیمانی ئەمریکا لە ڕێی پەیوەندیەکی تەلەفۆنیەوە لەگەڵ هاوتا ئیسرائیلیەکەیدا نیگەرانی وڵاتەکەی دەربڕیوە لەسەر پێکدادانەکانی ئەم دواییانەی قودس. مەولود چاوشئۆغڵو وەزیری دەرەوەی تورکیاش لە هەژماری تایبەتی خۆی لە تۆڕی کۆمەڵایەتی تویتەر نووسیوێتی: توندوتیژیەکانی ئیسرائیل لە بەرامبەر مرۆڤە بێتاوانەکانی مزگەوتی ئەقسا کۆتاییان نایەت. چاوشئۆغڵو لەگەڵەوەی باسی لە بەردەوامی هەوڵەکانیان بۆ بەرگری لە خوشکوبرا فەڵەستینیەکانیان کرد. جەختی لەوەش کردووەتەوە کە ئەو کەسانی لە بەرامبەر ئەم دڕەندایەتیەدا دەنگیان لێوە نایەت پێویستە باز لە قۆناغی ئاشتی ڕۆژەڵاتی ناوەڕاستیش نەکەن. لەلایەکی دیکەوە فەخرەدین ئالتون، سەرۆکی فەرمانگەی پەیوەندیەکان لە سەرۆکاتی کۆماری تورکیا دەربارەی ئیسرائیل و ستەمکاریەکانی ڕایگەیاندووە کاتی ئەوە هاتووە سنوورێک بۆ ئەم دەوڵەتە تیرۆریستیە دابنرێت: ئەمە بەرپرسیارەتێکی مێژوویی و مرۆڤانەمانە. ئەگەر بەتەنهاش بمێنینەوە، ئێمە هەردش بەم سیستەمە ستەمکاریە خەبات دەکەین. نوعمان قورتولموش، جێگری سەرۆکی پارتی داد و گەشەپێدانی دەسەڵاتدار لە تورکیاش، وتی داوای ڕاگرتنی وەحشیگەرێتی ئیسرائیل دەکەین. لە تویتێکیشدا لە تویتەر نووسیوێتی: تیرۆریستانی ئیسرائیل تەنیا مزگەوتی ئەقسا داگیر ناکەن، بەڵکو لەگەڵیشیدا هەموو مرۆڤایەتی دەکوژن. هاوکات کاردانەوە جیهانیەکان و کاردانەوە ناوخۆییەکانی فەڵەستینیش بەردەوامی هەیە. لەو چوارچەوەیەدا ئیسماعیل هەنیە بەرپرسی مەکتەبی سیاسی بزوتنەوەی بەرگری ئیسلامی ناسراو بە حەماس دەڵێت بەرگری دەستەوەژنۆ دانانیشێت بەرامبەر ئەوەی لە قودس ڕوودەدات. ڕوبەڕووبوونەوە بەردەوامە تا ئەو کاتەی داگیرکار دەکشێتەوە. هەنیە تەئکیدی لەوەش کردەوە کە پێویستە هەموو هێزولایانەکان یەکدەست بن بۆ جەنگی دژی داگیرکەر. وتیشی لە هەمان کاتدا بە برە عەرەبەکانمان دەڵێم: داگیرکە ڕێزی ڕێکەوتن و پەیمانەکان ناگرێت و پێویستە دەستی گڵاوی لەسەر قودس و ئەقسا و گەڕەکی شێخ جەراح هەڵگرێت. سامی ئەبوو زەهری، وتەبێژی حەماسیش، ڕایگەیاند ئەم دەستدرێژیە بۆ سەر نوێژخوێنان کوشتارگەیەکی ڕاستەقینە و تاوانی جەنگە. ڕێکخراوی عەرەبی بۆ مافەکانی مرۆڤیش جەخت لەوە دەکاتەوە کە ئەم کارە تاوانی دژی مرۆڤایەتیە. فادی هەدەمی، وەزیری کاروباری قودسی فەڵەستینیش، ڕایگەیاند ئەم تاوانکاری ئیسرائیل ئاماژەیەکی ڕوونە بەوەی پێشتر پلانی بۆ دانراوە. هاوشێوەی حەماس بزوتنەوەی جیهادی ئیسلامیش، ڕایگەیاند دەستدرێژیە تیرۆریستیەکانی ئیسرائیل بەبێ وەڵام تێناپەڕێت. بەپێی دواین زانیاریەکانی مانگی سووری فەڵەستینی، لە دەستدرێژیە بەردەوامەکانی سوپای داگیرکەری ئیسرائیلدا تا ئێستا سەدان فەڵەستینی بریندار بوون و دایانی دیکەش دەستگیر کراون. لە هەمان کاتدا هێرش کراوەتە سەر ڕۆژنامەنووسان و تیمە تەندروستیەکان و چەند کەسێکیان لێ بریندار کردوون.